ناشکی و دانه خوب زمان ای رقیب هر پای قلبی خود زمان ناشکی و دانه خوب زمان ناشکی و دانه خوب زمان کسنر کل دنبلن کسنر کل دنبلن کل دنبلن بەنسبەتی دیوانەوە پێشنیارێکە بوو لەبەرەوەی پلتفۆرمی دژی داگیرکاری ئەم کۆبوونەوەی ڕێخستووە پێشنیار کرا سێ کەس لە ئەندامانی پلتفۆرم دیوان بەڕێوە بەرێن ئێستا پێشنیارێکەیە بەڕێز دکتۆرە ئاریا بەڕێز کاک فەرمی عیشق بەڕێز کاک عەزیزی ماملێ وانە پێشنیار کراون بۆ دیوان ئەگەر ئێوە موافق بن با بفەرمون دیوان بەڕێوە ببن ئەگەر پێشنیارێکی جیاوازیشە بێت ئەمە لە خزمەتانە زۆر زۆر سوپاس فەرمون بەڕێزان ئەوانەی ناویان گوت کات